ساڵانە و لەگەڵ کردنەوەی دەرگای قوتابخانەکان دیاردەیەکی ناشرین لە زۆرێک لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان سەرهەڵدەداتەوە، ئەویش چوونی هەرزەکارانە بۆ بەردەم قوتابخانەکان و ڕێگریکردن لە قوتابیانی کچ. لە قەزای سۆرانیش ئەم دیاردەیە هەستی پێدەکرێ و قایمقامیەتی قەزاکەش بۆ ڕێگریکردن لەو دیاردە ناشرینە هاتوچۆی سۆران و ئاسایشی ناوشار و پۆلیسی ناوشاری ڕاسپاردوون بۆ پێکهێنانی لێژنەیەک و دەستگیرکردنی ئەو هەرزەکارانەی بە ئۆتۆمبێل و ماتۆرسکیل ڕێگری لە قوتابیانی کچ دەگرن. ئەو بەرنامەی کە ئەمە دامانناوە بۆ بەرایگرتن لە دیاردەیەکی نەشیرین کە هەندێک هەرزەکار هەمیشە لە سەر قوتابیانی کچ و یان لە پێش مەکتەبەکان کۆبنەوە ئیزعاجی بۆیان دروست دەکەن یان تەحڕوش بە کچەکان ئەکەن. ئەمە ئەو ساڵ بۆی کە بە منەزەمتر تەعامول دەگەڵ ئەو دیاردەیە بکەین لیژنەیەکی هاوبەشمان لە ئاسایش و لە پۆلیسی هاتوچۆ و لە نژدەی سۆران دروست کرد. ئەو لیژنەیە بەدواداچن بۆ ئەو کەسانە کە بەردەوام سبەینان نێوڕانان هێواران بە سیارە یان بە ماتۆرسکلیت لەو شوێنانە ئیزعاجێکی گەورە دروستکن کە بەڕاستی کاریگەری بەسەر بواری پەروەردە، بەسەر ژیانی مامۆستایان، بەسەر سەلامەتی هاتوچۆی ڕێگایە و هەندێک جار بەسەر کۆ لایەنی کۆمەڵایەتیشەوە هەبووە. بۆیە بڕی ئەو لیژنەیەمان دروست کرد، دەستبەکار بوو و لە دوێنێوە دوو هەرزەکار لەو بابەتەیەوە سیارەکانیان حجز کراون. ئیجرائاتەکانیش وانە کە سیارەکانیان حجز دەکرێ و ماتۆرسکلیتە حجز دەکرێ. پۆلیسی سۆران ڕایدەگەیەنێت، لەو چوارچێوەیەدا چەند کەسێک و ئۆتۆمبێلێکیان دەستبەسەر کردووە، کەوا لەبەردەم قوتابخانەکان ڕێگریان لە قوتابیان کردووە و دووپاتی دەکاتەوە، هەر هەرزەکارێک ئەو هەڵسوکەوتە نەشیاوە ئەنجام بدات، دەست بەسەر ئۆتۆمبێل و ماتۆرسکیلەکەیدا دەگرێت و دەدرێتە دادگا. بۆیە ئێمە وەکو پۆلیس لەم لیژنەیە دوێنێ هەر دوێنێ دەست بەکار بوون و هەروەها دوو سیارەیان لەو بابەتەوە گرتووە ئێستاش دەست بەسەرن و ئەو نەفەرانەی کە دەستگیر ئەکرێن یاخود دەست بەسەر ئەکرێن ئەم لیژنەیە هەڵستی بە دانی ئەم کەسانە بە دادگا و تحویلی دادگایانەکە و دادگا ئەو مۆزوعی مادەکەیان بۆ دانێ و فایلیان بۆ کرێتەوە. نەبوونی هۆشیاری پێویست لە نێو بەشێک لە هەرزەکاران و تازەپێگەیشتووان بووەتە هۆی سەرهەڵدانی دیاردەی نەشیاوی ڕێگەگرتن بە قوتابیانی کچ، بۆیە پێویستە پەروەردە ڕۆڵی زیاتر ببینێت لە بواری هۆشیاری پەروەردەیی و دروستکردنی نەوەیەکی تەندروست. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.